حوکمی گیانلەبەری وشکانی، ئەو گیانلەبەرانی کەوا لە وشکانییا ئەژین کامیان حەڵاڵە و کامیان حەرامە؟ خوای گەورە لە سورەتی ئەنعاما فەرمی، قل لا اجد فیما اوحی الی محرما علی طاعم یطعمه الا ان یکون میتە او دما مسفوحا او لحم خنزیر فانه رجس او فسقا اهل لغیر اللە. ئەوەی کەوا حەرام کراوە فەرمی ئیلا گەر مردارەوە بوو خوێنێک کەوا دەرپەڕێت و گۆشتی بەراز. ئەم سێ شتەی حەرام کردووە و دواتر لە سوڕەتی مائیدەیشدا چەند شتێکی تر حەرام کرا جگە لەوانە ئیلا ئەوەی شتێ بەڵگە هاتبێ بڵێ حەرامە حەرامە ئەگەر بەڵگە نەهاتبوو ئەوە حەڵاڵە ئەویشی کە بە شێوازێ گشتی باس کراوە کل ذی ناب من السباع هەر شتێ لە دڕندەیە کەڵبەی هەبێ حەرامە کەڵبەی نەبوو حەرامە ئەسڵ تیایە حەڵاڵێتیە. ئەوانەی کە کەڵبەیان هەیە بۆ نموونە شێرە، پڵنگە، چەقەڵە، ڕێویە، پشیلەیە، ورچە، ئەمانە کەڵبەیان هەیە خواردنیان حەرامە. سەبارەت بە کەمتیار ئایا کەمتیار حەڵاڵە یا حەرامە؟ لەبەرەوەی کەمتیاریش کەڵبەی هەیە و ڕاویش ئەکا. ئەوەی کە خیلافەیە تەبعەن لە بەینی زانایانە لە مەزهەبەکانیشا بە هەمان شێوە خیلاف هەیە لە مەزهەبی ئیمامی شافعی ئەڵێ حەرامە لە مەزهەبی ئیمامی ئەحمەدا فەرمێ حەڵاڵە بەڵام ئەوەی کە بەڵگەی لەسەر هاتبێ ڕاستە کەمتیار کەڵبەیشی هەیە بەڵام لە ناو کەڵبەدارەکان نە تەنها کەمتیار جیا کراوەتەوە کە حەڵاڵە چۆن لە مردارەوە بووە هەموو مردارەوە بووە حەرامە تەنها ماسی و کوللە جیا کراوەتەوە ئەوانە حەڵاڵن لە ناو خوێنە هەموو خوێنێک کە بیخۆی حەرامە تەنها سپڵ لەگەڵ جگەرە ئەمانە جیا کراونەتەوە کەوا حەڵاڵن. لەناو دڕندەکانیشا ئەوەی کەڵبەی هەبێ هەمووی حەرامە تەنها کەمتیار جیا کراوەتەوە. ڕاستە شێوەی ناشرینە یا ڕاو ئەکا بەڵام نەص و دەقی لەسەر هاتووە. ئەبی عەمارە، ابن ابی عمارە، ئەڵێ بە جابرم وت دەربارەی ضبع، الضبع اصید هی، ئایا کەمتیار ڕاوەکرێ؟ قال نعم، فەرمووی بەڵێ. قلت آکلها ئەی بیخۆم؟ قال نعم. قلت اقاله رسول اللە صلی اللە علیە وسلم؟ قال نعم. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی؟ فەرمووی بەڵێ. کەواتە پێغەمبەر صلی اللە علیە وسلم و هەمان پرسیاریش لە پێغەمبەر صلی اللە علیە وسلم کراوە ئایا ڕاوی کەین؟ فەرموویەتی بەڵێ. ئایا بیخۆین؟ فەرموویەتی بەڵێ. مادام دەق هاتبێ لۆ ئیمامی شافعی ڕەحمەتی خوای گەورەی لێ بێ ئەو حەدیسەی پێ نەگەشتبێ ئەو دەقە بە ئیمامی شافعی نەگەیشتبێ بۆیە فەتوای حەرامێتی داوە بەڵام مادەم دەق هاتووە و نەص هاتووە و پێغەمبەر صلی اللە علیە و سلم ڕێگەی پێدابێ حەڵاڵە ئیتر ئەوەی تەبیعەتی نایبا ئەوە بابەتێترە بەڵام کەسێکیش کە تەبیعەتی بردی و خواردی ناتوانی لێی حەرامی بکەی واللە اعلم ئەمە سەبارەت بە دڕندەکان و ئەوەی کەوا کەڵبەی هەیە.